من تنیا کەسێکم کە بەدەستی خۆم خۆم دروست نەکردکە وە خۆیەک منی دروست کردکە ئێوە ئەیپەرستن و من ئەیپەرستم. من کەسێکم کە بە جۆرێک دروست کرام کە منگە خۆم ئەم جۆرە قبولم نەبێت و خۆم ناتوانم قبولی ئەوە بکەم و زۆر بەنامەوە ناخۆش بێت. من تەنیا کچێکی بێتاوانم کە لە جستەی کوڕێکدا لەدایک بووم. تەنانەت دکتورەکانی سوید کۆبوونەوە ئەوانیش گەشتە ئەم قەناعەتەوە و بڕیاریان دەکا. تۆ کچێکی بێتاوانی کە لە جستەی کوڕێکدا لەدایک بووی تەنیا هندێک نەشتەرگەری بچووکت پێویستە. بەڵێ من کوڕ نیم بە شانازیەوە ئەڵم من کچێکم کە لە جستەیەکدا لەدایک بووم بکەوت جستەی ئی من نییە. کچێکی بێتاوانم کە خۆم بەدەستی خۆم خۆم دروست نەکرد. خوایەک منی دروست کرد کە ئێوە ئەیپەرستن و من ئەیپەرستم. من دروستکراوی دەستی خۆم نیم، بەن ڕێز لە دروستکراوی دەستی خوا بگرین، ڕێز لە کەسانێک بگرین کە خۆیان بە دەستی